سەرێ لە شار نادەیتەوە، نایەیتەوە، نایەیتەوە، سەرێ لە شار نادەیتەوە. بیری سلەیمانی ناکەی، حەز لە پیاسە و گەڕانێکی دەمە و ئێوارانی ناکەی، بیری سلەیمانی ناکەی، حەز لە پیاسە و گەڕانێکی دەمە و ئێوارانی ناکەی، نایەیتەوە، نایەیتەوە، سەرێ لە شار نادەیتەوە، نایەیتەوە، نایەیتەوە، سەرێ لە شار نادەیتەوە. ناوم نەوزادە، وەستای دارتاشیم و بۆ ئەم کارە سەرەتا کاک هێمن بانگێشی کردم بۆ ئێرە کە خۆی ئاسنگەرە و لێرە کاری کردووە و دوابەدوای ئەوە دەستمان کرد بە کارەکە، ویستمان جوانترین ئیش پێشکەش بکەین بە کە وەک بێ بە نمونەیەک بۆ ئەم شارە و چکە ئەمە ئەمێنێتەوە و کاک کامەران و کاک ئیبراهیمیش زۆر هاوکار بوون لەم کارە و پێداویستیەکان ئەوەی کە گرنگ بوو ئەو دارانەی ئەو یاخود ئەو پێداویستیانەی کە زۆر گرنگ بۆ جوان بووە دابین کراوە بۆمان و ویستومانە شتێکی جوان پێشکەش کەین. ئیتر بەڕاستیش ئەگەر کارەکە جوان بێ یان نا ئەوە ئەکەوێتە سەر خەڵک و هاوڵاتیان کە ئەیبینن و ئەزانن چیمان پێشکەش کردبێ یان نا. ئێستا کارەکانمان تەقریبەن لە کۆتاییایە، زۆربەیمان تەواو کردووە و چەند وردەکارییەک ماوە لە ئیشەکە، ئەمانەوێ ئەوانەش بە زووترین کات تەواو کەین بۆی بە زووترین کات بکەوێتە بەردەستی خەڵک و خزمەت بە خەڵکی ئەم شارە بکات. ڕۆژانە خەڵک سەردانمان ئەکەن و وێنە ئەگرن و دەستخۆشیمان لێ ئەکەن بۆ ئەم کارانە و هیوادارم بەردەوام بمێنێتەوە و پارێزگاری بکرێت چونکە کارێکی باش کراوە بەڕاستیش جوهدێکی باشی تیا کراوە. ئەزانم بێ سلەیمانی لە شوێنێکی کاڵ ناکەم، ئەزانم بێ سلەیمانی لە شوێنێکی کاڵ ناکەم. باخچەیەکم لێرە نەبێ، باخچەیەکم لێرە نەبێ، لە خاکێکی تر گوڵ ناکەم. سەر چنار چۆن لە بیرەکرێ، کوێ جێی ئەزمەڕ ئەگرێتەوە، هەتا ئەم جارە دێیتەوە، هیچ وەک خۆی نامێنێتەوە. من وەکو برایم کە ناسراوم بە برایمی وەکو چۆن ئەڵێت داهێنەر چەند داهێنانێکم پێشکەش کردووە لە ساڵانی ڕابردووە و چەند بیرۆکە و پڕۆژەی خزمەتگوزاری لە بواری گەشتیاری و خزمەتگوزاریە پێشکەشم کردووە بەم شارە بە لایەنە پەیوەندیدارەکان. پێی ئەو بەهرە و توانا مرۆییانەی کە تیاما بووە درێغم نەکردووە چیم پێکرابێ کردوومە و پێشکەشم کردووە و سەرەنجام ئەمە باخی گشتییەکە داخرا و دواتر چەند بیرۆکەیەک هەبوو بۆوەی کە وەکو چۆن ئەڵێ خزمەتگوزاری زیاتر و نما و هینێکی باشتری تیا هەبێت لە باخی گشتیە چونکە بەڕاستی کەڵێ باخی گشتی مێژوویەکی هەیە زۆر کەس بیرەوەریان تیا هەیە بەهەر حاڵ پێویستە یانی هەموو کەس هەموو تاکێ چی پێ ئەکرێ بۆ ئەم باخە بیکات ئەوەش کە من پێم کرابێ وەکو کەسێکی خاوەن بەهرە و ئەوە تواناگەلێک کە بوومە لەو دروستکردنی ئەو بارگۆنی قیتارانەیە ئەو قیتارەی کە ئیستا لێ ئەبینن هەر لە شاسیەکەی و لە بنەڕەتەوە هەتا سەقفەکە من دروستم کردووە بۆ بەڕێز گەلەری دڵخواز بۆ ئەوانم کردووە و خۆشبەختانە دیزانەکەی زۆر زۆر جوان دەرچووە هەموو کەس لێی ڕازیە یانی زۆر کاری فەنی تیایە ئەگەر سەرنجی بگەن ئەوەی سە من سەیری یەکەم خۆشتان ئەگەر سەیری کەن بە چاوێکی چۆن ئەڵێ زانستیانە و ئەوەوە بە تایبەت ئەو پەنجەرانەی کە قەوس کراوە من زۆر شوێن ڕۆشتم. کە ئەو پەنجەرانە بەو شێوازی قەوسییە کە بیکەن وەکوو ئەم ڤارگۆنە کە ئیسە ئاوەهای خۆی پیشان ئەیا وەکوو ڤارگۆنێکی واقع وایە کە وەستابێ لێرەیا. ئا ئیتر توانیم خۆشبەختانە خۆم بە CNC و ئەوە و بەو سیفانەی دەوری پەنجەرەکان هەر وەکوو واقعەکە دەری کەم و سەقفی هەموو یانی هەموو detail ەکان وەکوو یەک وەکوو شتێکی ئەندازیاری و ئەوە دێتەوە ئەوەش جێی شانازیە بۆ هەموو لایەک، دەستی هەموو کەسانیش خۆش بێ کە بەڕاستی هاوکار بوون. کە لێرە بووم لەم شارە بووم نەمانوێرا بە دڵی خۆمان بگەڕێین لەم باخە. ئەم باخیشە ئەونە خۆش نەبوو یانێ دەور ئەو حکومەتەکەی تر ئەسڵا هەر هەر چاکی نەکردبوو هەر نەمانوێرا بگەڕێین ئەهاتین تۆزێک لەم ناو لەو ناو دانیشتین و ئەم مەتیقانە هەمووی ئەمن و ئیستیخبارات بوو نەمانوێرا بگەڕێین و ئەو ئەو دەورە وەکو ئیسا حوڕیەت نەبوو خۆش نەبوو بە ئارەزووی خۆمان ئەگەڕێین ئەو جیلەی ئەو جیلەی کە ڕۆی ئەوانە ئەوانە کە ڕۆین وەڵا خراپ بوو نەمانوێرا بگەڕێن هیچ یانە گەنج و نوێ بینی بگەڕێ حەزی لەم باخی گشتیە کرد کە بڵێ نەیوێرا ئەو جیلە گەنجە جوانە بێ لێرا بگەڕێ هەمووی عەسکەر بوو دوای موالی دەکرا ئەم ناوە هەمووی ئەمن و ئیستیخبارات بوو کەس نەیوێرا بگەڕێ بەڵام هەر لەو بڵێن هەر لەو دەورۆ هەتا ئیسە چەند جارێ ئەمە چاک کرا چاک کرا بەڵام بەم شێوەی ئیسە چاک نەکراوە ئیسە ئیسە زۆر چاکە و بەڕاستی زۆر زۆر خۆشە و ئەم جارە ئەوەتا هەموو کەس لە دوای ئەو ڕژێمە کە ڕۆی هەموو ڕۆژێک ئەمە پڕەبێ لە خەڵک ئیتر خەڵک ترسی نەماوە ئەمن بوو ئیستیخبارات و ئەمانە کەسی تیا نەبوو ئیسا خۆشە و خەڵک ئەگەڕێ و ئەی لەو دەورە نەمانەوێرا کەس. قەدری ئەم ئازادیەم بۆ بگێڕە. ئافەرم قەدری ئەم ئازادیە وەڵایی هەتا حەزکەی خۆشە هەتا حەزکەی باشە یەک شت هەیە لێرە تۆزێ خەڵک لە مەسەلەی موچە و مەعاشی کزە بەڵام لە حوڕیەتی خۆمانا بەخوا من لێرە لە دارێ ئاو ئەڕێمەوە بۆ ماڵەوە هەتا ئەچمەوە ماڵەوە سێ جار تەفتیشیان نەکردم بە زاتی خوا لەو دارێ ئاگردی جۆگە ئەڕۆیمەوە ماڵەوە هاتین بۆ ئێرە تۆسێ بێ تاقەت بووین ئا لەم مەنتیقە لە دە شوێن تەفتیش ئەکراین ئەمان و ئەی بۆ کوێ ئەچن کورە بابە بێ تاقەتین ئێ خۆ مۆڵدەکەشمان داوا نەکراوە هێشتا بە جارەکە پانزە مۆڵیدی داوا کرد کەس نەیوێرا بگەڕێ ئەم باخە تۆی بینی چۆڵ و هۆڵ دەور حکومەت عەجەبا وەکو ئیسا هەڵخەڵ نەیوێرا ئەم جیلی ئیسا ئیسا لە خوا بەزیاو بێ ئاگاو لێیە هەر خۆ دەیبینی خۆشە و ئەمجا باخەکەیش ئەم باخە کە ئیسە ئەمان چاکیان کردە یانێ دەست خۆشیان لێ بی. من غەریبی شارێکەکەم سەر تا پای گشت یادگاریمە من غەریبی شارێکەکەم سەر تا پای گشت یادگاریمە گشت کۆچە و کۆڵانی شارم جێی ژوانی منداڵیمە جێی ژوانی منداڵیمە. تانێ ئێرە چی لێکن لە وەکو پرۆژەی ئایندە؟ هەندێک وردەکاریمان ماوە بۆ نمونە ئەم سوچەی ئەلێرەی بینی ئەم سێگۆشەیە ئەمە چا ئەکرێت و دیسان مەنەسەیەکی بۆ ئەکرێ وەکو شوێنی VIP یەکی شوێنێکی زۆر جوانە بەڕاستی ئێرە دانێن بۆ زیاتر بۆ ئیسراحەتکردنی کۆمەڵە چ خێزان بێت چ بەڵێ بەڵێ فەرق ناکات کۆم خێزانێ بێتوان لێیا بە ئازادتر دانیشن. و ئەم بەشەی ناوەوەش ئەبێت تەواو بکرێت لەبەرئەوەی دیکۆری ئەم مەنتیقەی ئەم ئیشە جوانترەکات ئەمە بۆ لەم سەر بۆ ئەو سەر هەمووی ئەلەم دیکۆرەی بۆ کەین ئەوش هەمیشە. هەر ئەیکەنەوە ئەم ئەم تەختەیە؟ ئەم تەختەی بۆ کەین بەڵێ بەس بە شێوەیەکی ئەوەی کە جیا بکرێتەوە وەکو ئینجانە دەرەچێ بۆ گوڵەکان بۆی گوڵەکان دەرکەوێ لەوێ ئێستا بە بۆنەی بیارتۆنەکانەوە ناتوانی بە تەواوی جوانی گوڵەکان دەرکەوێ. ئێستا ئێوە لە ناوەوە ئیش ئەکەن وایە؟ ئێستا لە ناوە تۆزێک وردەکاریمان ماوە چونکە ناوەوە ئەکرێ بە مەکتەبە، بە کتێبخانە. بەینی دوو پەنجەرە و کتێبخانەیەکی بۆ ئەکەین بۆی ئەو کەسەی تاقەتی کتێب خوێندنەوەی هەبێ بێت لەوێ دانیشێ بۆ خۆی قاوەیە بخواتەوە و بۆ کۆڕ و سیمینار و شت ناشێ نا دیزاینەکەوە نابێ. نا بچووکە بۆ سیمینار نابێ بەس لەو کاتە لەوانەیە بتوانن ئەم stage ەی دەرەوە بەکار بێنن بۆ live ی شەوانە کە گۆرانیە ڕەسەنە کوردیەکان لێ ئەدرێ ئەوترێتەوە شەوانە. ئەمە بۆ بەکار هێنرێ کە شەوانە گۆرانی تیا ئەوترێ و ئەشتوانرێ بۆ سیمینار یاخود بۆ کۆبوونەوەیەکی جەماوەری بۆ شتێ بەکار بێنرێت. بەڵێ ئەمە زۆر فراوانترە لێرە. ئیتر ئەمە گونجاو بوو ئەمە هەم لە قاوەخانەکەوە نزیکە هەم لە ناوەڕاستی باخچەکەش. بڵێی خوایە جارێکی کە من بەم شارە شاد کەیتەوە بڵێی خوایە جارێکی کە من بەم شارە شاد کەیتەوە دڵی تۆراوی شارەکەم لەگەڵ مندا ئاشکەیتەوە لەگەڵ مندا ئاشکەیتەوە. من وەکو خۆم بیرۆکەیکەم هەیە بۆ پارکی ئازادی بەتایبەت و بۆ پارکی هەواری شار بەتایبەت بەتایبەتتر ئەوەیش tower ێکە ئەو tower ێکی گەشتیارییە لەژێر ناونیشانی ئاڕاڕات Towers. ئاڕاڕات واتە چیای ئاڕاڕات. چیای ئاڕاڕات مێژووی هەیە، مێژووەکە چییە؟ گرسانەوەی کەشتی حەزرەتی نوحە. کەشتیەکە لە شێوازی پیتی A یە، ئینشەڵا لە مەجالێکە ئەگەر ئێوە یان هەر میدیایەکی کە ئامادەگیتان تیا بوو من پڕۆژەکە بە کاملی ئەخەمە ڕوو. ئەمە وەکوو پرۆژەی ئایندە. ئەوە وەکوو پڕۆژەی ئایندە بۆ بۆ پارکی هەواری شار، سێ گردی تیایە، گردێک کاتی خۆی تەخسیس کرا بۆ ئەو کارە، 2012 من ئەو پڕۆژەیەم پێشکەش کرد. خۆی ئەم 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 قیتارە یان ئەم ڤارگۆنە لەسەر شێوازی ڤارگۆنە کۆنەکان کلاسیکەکان کراوە، بەڵام ئێمە نەخشە و یا با بڵێین خەریتەی هیچ کەسێکمان بەکار نەهێناوە، هیچ موهەندیس و ئەوە و دیزاینەرە تیا بەشداری نەکردوە، نەخێر لە شاسیەکەوە هەتا سەقفەکە من هەر خۆم بە هەموو detail ێک و بە هەموو جێبەجێکردنێکەوە خۆم وەکو چۆن دروستم کرد یا سەرپەرشتیاریم کردووە و. قەرار وایە بکرێتە کافتەریا و کتێبخانە و چالاکی هونەریشی لەم ناوە تێ لێ کرێت ئەوەندەی من زانیبێتم بەس ئەوەی کە لەسەر من بووە دروستکردنەکەی بووە دواتر ئەوە مامۆستا کامەران کە سەرپەرشتیاری ئەکات بەڕێوەبەری گەلەری دڵخوازە ئیتر خۆیان بە هینی خۆیان یانی ئاوێتێکە لە کافتەریایە پێم وایە fast food ە بۆ ئەوەی کە خەڵکانێ دێن لێرە مشتاقی مەسەلە خوێندنەوە و ئەو شتانەن چونکە لە ناوە کتێبخانەی تیایە چالاکی هونەری و ئەو شتانەی تیایە کە دانیشتن ئەحەوێنەوە لە هەمان کاتا قاوەیەک ئەخوا چایەک ئەخوا یا بەردڵێکە بە کوردیە خۆمان لەفە یا fast food ئەو شتانەی تیا بێ ئیتر بەرە بەرەش کە تۆ کارێکت کرد لە بیدایەتەوە سەیرەکە شتێکی کە پێویستە یانێ پەرەی پێ ئەی گەشەی پێ ئەدەی. هیوادارم سەرکەوتوو بن ئەمانیش، کارەکە جوانە ناو دڵی شارەکایە و من وەکو خۆم خۆشحاڵم بەڕاستی یانی ئەمە وەکو مێژوویەک ئەکرێت تۆمار بکرێت لەم شارەیە ئەم قیتارە بە quality ێکی ئەمەنیش بەرز کردوومانە ئەمنە تۆکمە کردوومە ئامادەم بڵێم وەک بەڵێنی ئەوە بێم 50 ساڵی کەمە وەکو خۆی بەس لەوانەیە ساڵانە ڕەنگێکی تازەی بکەیتەوە یا نوێژەنێکی بکەیتەوە. ئەو مەترگەڵانەی کە تیا بەکار هاتووە من وەکو خۆم ئەڵێم 50 ساڵیکە هیچی لێ. من نازانم دەردی دووریت چۆن ساڕێژکەم سلەیمانی دووریت جامێکی زۆر سەختە ساڕێژ نابێ بە ئاسانی. ساڕێژ نابێ بە ئاسانی ئەڵێم خوایە بە مەرگیش بێ بمبەیتەوە سلەیمانی ئەڵێم خوایە بە مەرگیش بێ. جگە لەوەی لەم باخەم مێژووێک ئەگێڕێتەوە مەحویەوە نالیەوە شێخ ڕەزا. ئاخر ئەوانەیش هەر بوون وەکو شێخ ڕەزای تاڵەبانی، وەکو نالی، وەکو هینی شاعیر، بڵێن وەکو مەولەوی، هەموویان سەریان ناوە لێرە. مەسەلەن ئەو شاعیرانە هەموویان سەریان ناوە لێرە. ئەم ڕەسمانە کە تۆی بینی، ئەمە نێوی هین نالی و هین شاعیرە و هین دڵداری شاعیرە و ئەمانە. هاتوونەتە ئێرە بەڵام نەیانوێراوە بەند بن کەمێ یانی ئەو سەردەم ئەوەیشە ئەوەیش یان وەکو هین ڕیشە بەحسیش نەبووە ئەوە سەردەمێکی کۆن بووە ئایسە هین ئەو هین نالی و هین ئەوانە ئەگەڕێتەوە بۆ 60 ساڵ 70 ساڵ لەمەو پێش ئێمە ئیسە با 40 ساڵ لەمەو پێشەکەم من 40 ساڵ لەمەو پێش ئیسا بڵێن ئیستا ئەم 40 ساڵ کە من لە هەشتاکانەوە لێرەم کە من لە هەشتاکانەوە لێرەم. ئەمە ئەمە تەواو وێران بوو ئەمە ئیتر ئەمە لە عەمەل کەوتبوو کەس نەیتوانی بکەڕێ بە ناویا هەمووی قوڕ و هەمووی گەڵا و هەمووی وشک بوو بوو خەڵ دەستی لێڵ گرتبوو ئەم با خەڵ دەستی لێڵ گرتبوو. خێزانەکان کە بتوانن ئێرە بە جێی ئیسراحەت و بە شوێنێکی باش دابنێن بۆ سەردانی کردنی بۆ ئیسراحەت کردنی مێشکیان بۆ چۆن ئەڵێی وەکو شوێنێکی جوان بمێنێتەوە ئێرە. لاوی مانا ئەتوانین بڵێم لە ئەخیری لە کۆتایی هەشتاکانە ئاواتەخواز بووین کە بێنە شوێنێکی ئاوا گشتیەوە و کە شوێنێکی ئاوا خۆش بەڵام بەڕاستی نەمانەتوانی چونکە دایم دەزگا ئەمنیەکانی حکومەتی ئەو کاتە بەعس دایم لەم ناوە بۆ گەنجە گەڕان دایمە یانی گەنجەکان حوڕ نەبوون نەیانەتوانی دەرکەون زۆر و لەبەرئەوەی ماڵی زۆربەی بەرپرسە ئەمنیەکان لە دەوروبەری ئەم باخچەیە بوون بەڕاستی نەمانەتوانی سەرداری ئێرە بکەین. و ئێستەش ئەگەر ئەمە کراوە بەڕاستی شتێکی باشە بۆ گەنجەکان، هیوادارم بتوانین خزمەتی گەنجەکان و خەڵکی ئەم شارەش بکەین.